هێرش و پەلاماری لە ئەنگران و هەوادارانی پارتی بۆسەر ڕۆژنامەنووسان و پەرلەمانتاران لەناو حەرەمی پەرلەمانی کوردستان و دواتر سوتاندن و تاڵانکردنی بارەگاکانی گۆڕان لە دهۆک و زاخۆ کاردانەوەی لێکەوتەوە. تیمی نەتەوەیەکگرتوەکان لە عێراقی یۆنامی لە بەیانامەیەکدا هێرشکردنە سەر پەرلەمان و پەرلەمانتاران لەناو پەرلەمانی کوردستان و هێرشکردنە سەر بارەگا حیزبیەکان لە هەرێمی کوردستان ئیدانە دەکەن. یۆنامی لە بەیانامەیەکدا داواش لە دەسەڵاتدارانی هەرێم دەکات جیانی هاوڵاتیان و ڕۆژنامەنووسان و سیاسیەکان بپارێزن و داواش دەکات کێشەکانی نێوان هەرێم و بەغداد زیاتر ئالۆز نەکرێن و بە گفتوگۆ چارەسەر بکرێن. هاوکات نووسینگەی ڕاگەیاندنی حەیدەرعەبادی سەرۆکوەزیرانی عێراق لە بەیانامەیەکدا ڕایگەیاند عەبادی لە نزیکەوە چاودێری ڕووداوەکانی هەرێمی کوردستان دەکات لە پەلامەردان و هێرشکردنە سەر بارەگای حیزبەکان و هەروەها ڕۆژنامەنووسان و هەوڵدان بۆ نانەوەی ئاژاوە لە هەولێر و دهۆک. ڕاشی دەگەیەنێت ئەمکارە زیان بە هاوڵاتیانی هەرێم و دۆخی گشتی دەگەیەنێت و داواکاریشا دەسەڵاتدارانی هەرێم پابەندی سیستم و یاسا بن و هەوڵی هێورکردنەوەی دۆخەکە بدەن بۆ ئەوەی کێشە سیاسیەکان زیان بە هاوڵاتیان نەگەیەنن. لای خۆشەوە ئاری هەرسین ئەندامی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی کوردستان لە نووسینێکدا لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک ڕایگەیاندووە بارەگا حیزبەکان دامودەستگایەکی مەدەنین و بارەگای حیزبی نەبن کێ حەشدی شەعبیە و نە سەربازگەیە و ناوەندی کۆبوونەوە و ڕێخستن و مناقەشەی سیاسی و هەر کەسێک هەڵوێسی لەسەر ئەم حیزبانە هەیە دەتوانێت بەڕێوشوێنی دیموکراسی دوور لە توندوتیژی بەرەو ڕوویان ببێتەوە و ئیتر هێرشکردنە سەر بارەگاکان و سوتاندنیان کردنەوەیەکی قێزەون و نا دیموکراسی و بگرە وەحشیگەرییە.